توێژینەوەیەکی دەستگای سانتەر لەبارەی هەڵەستراژیەکانی پارتیەوە بڵاو دەکرێتەوە و هاوکات هەڵسەنگاندن بۆ چارەنووسی ئەو پارتە دەکات دوای پرسی ڕیفراندۆم بڕوای وایە پارتی بەرەو بچووبوونەوەی تەواو دەڕوات. پارتی دیموکراتی کوردستان ئێستاوەی لەسەر ساغ بووەتەوە لەلایەن پارتە سیاسیەکانەوە زۆرترین پۆستی ستراتیژی بەدەستەوەیە. ئەوەش لە کاتێکدایە بەشێکی زۆری پارتە سیاسیەکان نیگەرانن لەو پەلاوێشتنەی پارتی و ئەوەشیان بە تەواوی ئیدانە کردووە. توێژینەوەکەی دەستگای ساندەر جگە لەو بابەتە تیشکی خستووەتە سەر بڕیاری ڕیفراندۆم لەو ڕوانگەیەوە شیکردنەوەیکی بۆ سەرکرداتی ئێستای پارتی کردووە و باوەڕی وایە شارەزان نەبوون لە استراتیژیەتی نێودەوڵەتی و گۆڕانکاریەکانی ناوچەکە و خوێنەوەی هەڵەیانە بۆ پێگەی کورد لە سیاسەتی ناوچەکە. لەگەڵەوەش پشتیوانە نێودەوڵەتی ڕاستەقینەکانیان گۆڕی بۆ پشتیوانی هەرێمی ساختە. توێژینەوەکە بەڕوونی ئەوە دەڵێت لە مێژوو تاسەرکرداتی پارتی و خودی بارزانی هەلی گەورەیان بۆ ڕەخسێنرا بەڵام باڕاستێکی خراپ قۆچیانەوە. سەرباریەوەش لە کاتێکی نەگونجاودا بڕیارێکی چارنووسازی وەکو ڕیفراندۆمیاندا ئامێژووی تاڵی ساڵی 1975یان دووبارە کردەوە. تەنها هۆکار بەوەی ئەمجارە کورد هەمان سەرگەردانی توش نەبوویەوە ئەوە بوو پارتی بەتەنها خۆی لە گۆڕەپانەکەدا بوو. پێگەی نێودەوڵەتی کوردیش وەکو جاران لاواز نییە. توێژینەوەکەی دەستگای ستاندەرد بە پشتبەستن بە بەڵگەمێژوویەکان خاڵە ناکۆکەکانی نێوان پارتی و ئەمریکا دەستنیشان دەکات و هیوایە لە چەندین وێزگەدا لە ناوخۆی هەرێمی کوردستان تا نزیکبوونەوەی زیاد لە پێویستی تورکیا و تا مامەڵەکردن لەگەڵ ڕۆژاوای کوردستان استراتیژی پارتی لەگەڵ ئەمریکا ناکۆکە و ئەوەشی دەوترێت ئەمریکا پشتی کوردی بەرداوە و ڕاست نییە. هەروەگەوەشی دەوترا ئەمریکا لە پشت کووردا ئەویش ڕاست نییە. ساندەر جەختی لەسەرەوە دەکاتەوە دوای ڕیفراندۆم چارەنووسی پارتی چارەنووسێکی تاڵە و ڕۆژ بە ڕۆژ ئاسۆی گەشەکردنی بەرتەسک دەبێتەوە. ناوەڕۆکی توێژینەوەکە ئاماژە بۆ وەش دەکات پارتی لە داهاتوودا تووشی مەرگی لەسەر خۆ دەبێت وردە وردە دەبێتە پارتێکی بچووک بەهۆی ئەو هەڵە استراتیژیانەی ئەنجامی داون بە تایبەت پرسی گەندەڵی ئەو حیزبەی تووشی قەیرانی گەورە کردووە. هەر ئەوەش وای کردووە پارتی ئێستا لە شارێک چڕ بووەتەوە و لە زۆرینەی شارەکانی تر بە پایتەختیشەوە کەمینەیە. ستاندەر پێشنیازیەوە بۆ پارتی دەکات واز لە دەسەڵات بێنێت دەسەڵات ڕادەستی ئۆپۆسیۆن بکات خۆی بۆ هەڵبژاردننی داهاتوو ئامادە بکات.